سەرقاڵی دروستکردنی جۆرەکانی شیرینین بۆ ڕۆژانی جەژن. کولیچەی خورما و گوێز و هەنگوین و چەندین جۆری شیرینی تایبەتیان لەسەر خواستی هاوڵاتیان دروست کردووە تا لە ڕۆژانی جەژندا پێشکەش بە میوانان بکرێت. زیاتر خەڵک لێرە خواستی زۆربەی لەسەر کولیچەی خورما و گوێزە، بە زیاتر گوێز. ئێمە لێرە شەکلەمە دروست دەکەین، چاومەز دروست دەکەین، برمەی وشک دروست دەکەین، سمیت دروست دەکەین، بەڵام زیاتر خواستی خەڵک لەسەر کولیچەی گوێز و خورما و یەک نەوع لە شەکلەمەکان زیاترە. ئەمانە بۆ ڕۆژانی جەژن خواستی زۆری لەسەرە، ڕۆژەکانی کەش دروست دەکەین، هەر خواستی لەسەرە. ئێمە زیاتر لەسەر خواستی خەڵک ئیشەکەین، لەبەرەوەی شتەکەمان نەمێنێتەوە لێرە. ئەو ڕۆژەی کە دروستی ئەکەین ئەوەنە دروست دەکەین کە ئەفرۆشرێ، لەبەرەوەی شتەکەمان تازەیە، خەڵکی شێت ئەی بابەزوی. کارگەکە بچووکە، بەڵام خواست لەسەر هەر جۆرێکی شیرینی هەبێت بە کەمترین کات دروستی دەکەن. جەژن و بۆنا تایبەتەکانیش بازاڕی کڕینی شیرینیان گەرم کردووە لە چاو ڕۆژانی ئاساییدا. ئەوەی شیرینیانی کە ئێمە بەردەستی ئەخەین، کولیچەی خورمایە، کولیچەی گوێزە، شەکلەمەیە، بسکیتە، چۆرەکە، بەعام هەمووی هەر یەکێک بە پێخواستی خۆی داواکاری لەسەرە و لەخوا بەزیابێ بازارێکی تاڕادەیە گونجاومان هەیە. خەڵک تاڕادەیە بێگیرفانە و باخەڵی دەستی کورتەوە، بەڵام لەخوا بەزیابێ بەشی ئێمە هەر هەیە. لەم سێ چوار ڕۆژەی پێشی جەژن ئەوانەی کە شیرینیان بردووە هەمدیسان هاتوونەتەوە بۆ دوو ئەوەنەی تر، لەبەرەوەی کە پێمان خۆشە لە ماڵا وجودی هەبێ و لەبەردەستی میوانەکانە پێشکەشی میوانی کەین. هەرچەند لە پێی ئەوەش کە ئەمڕۆ ئەم کۆمەڵە خۆپارێزیەش هەر هەیە، لە پای ئەوەشا خەڵک هەر ئامادەکاری ئەوە کە میوانێک ڕوینێنێت و بتوانێت خزمەتی بکا. لەم کارگاه بچووکەدا چەندین جۆری شیرینی تایبەت بە ڕۆژانی جەژن ئامادەکراو. گرنگی زۆر بە خاوێنی و کواڵیتی کەرەستەکان دەدرێت تا بتوانن کڕیارەکان لە خۆیان ڕازی بکەن. ئەڤیناتا کوردستان 24 هەڵەبجە.